لەم ساڵانەی دواییدا سوپای ئەمریکا مووشەکی تۆماهۆگی لە جەنگەکاندا بەکارهێناوە. پێشبینی دەکرێت لە گرتنەوەی مووسڵیشدا ئەم مووشەکە بەکاربهێنێتەوە. لەگەڵ نزیکبوونەوەی وادەی دەستپێکردنی هێرشی مووسڵ، ئامادەکاریەکان لە ڕووی پلانی سەربازی و جموجۆڵی هێزەکان زیاتر دەبێت و چاودێرانی سەربازیش پێشبینی ئەوە دەکەن وڵاتانی هاوپەیمان بەتایبەتی ئەمریکا ڕۆڵی زیاتر لە جەنگەکەدا ببینێت. لە زۆربەی ئەو جەنگانەی ئەمریکا بەشداری تێدا کردووە لەم ساڵانەی دواییدا بەتایبەتی لە جەنگی ئەفغانستان و عێراقدا مووشەکی تۆماهۆکی بەکارهێناوە کە لە دەریاوە ئاراستەی ئامانجەکان دەکرێت. ئەم جۆرە مووشەکە لە ئەیلولی ساڵی ڕابردووش لەلایەن سوپای ئەمریکاوە بەکارهێنرا بۆ بۆردومانکردنی بارەگاکانی چەکدارانی دەوڵەتی ئیسلامی لە وڵاتی سوریا. تۆماهۆک بی جی ئێم 109 یەکێکە لە موشەکە دوورهاوێژەکان و نرخی موشەکێک بەپێی جۆرەکەی لە نێوان 600 هەزار دۆلار بۆ دوو ملیۆن دۆلاردایە و خێرایەکەی دەگاتە نزیکەی 870 کیلۆمەتر لە کاتژمێرێکدا. تۆماهۆک بۆ یەکەمین جار لە ساڵی 1991 دا بەکارهێنراوە و بە گرانترینی ئەو مووشەکانە دادەنرێت کە تا ئێستا ئەمریکا لە جەنگی دژی چەکدارانی دەوڵەتی ئیسلامیدا بەکاری هێناوە. تۆماهۆک مووشەکێکی زیرەکە لە کەشتی و ژێردەریایەکانەوە هەڵدەدرێت، لە ڕێگەی مانگە دەستکردەکانەوە ئاراستەی ئامانجەکان دەکرێت، تەنانەت دەتوانێت ئامانجی جووڵاویش بپێکێت.